سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، بێریڤان حەمیدم، بەرنامەیەکی نوێی ئێواری سلێمانیتان پێشکەشەکەم. بابەتی ئەم بەرنامەیەمان تایبەت کردووە بە چۆنێتی بەڕێوبردنی کاتەوە، چۆن دایکەکان، ئەو دایکانەی کەوا لە ماڵەوەن و کاری دەرەوەیان نییە، چۆن کاتی خۆیان و خێزانەکانیان ڕێکبخەن، یاخود ئەو ئافرەتانەی کەوا مۆزەفن و کاری دەری شێوەیان هەیە و پێویستە منداڵەکانیشیان پەروەردەکەن، چۆن کاتەکانیان ڕێکبخەن و بە هاوکاری هاوسەرەکانیان. لەگەڵ شادی سەروەر، ئەندامی ناوەندی قەرەداغ لە ڕێکخراوی ئافرەتان، گفتوگۆکەین لەسەر ئەو بابەتەی کە وتم، بەڕێوبردنی کات و چۆن کاتەکانمان ڕێک بخەین. بەخێر بێی شادی خان. زۆر سپاس. باشی؟ ئێوارەت باش. زۆر سپاس. بەخێر بێی، زۆر سپاس بۆ تۆش. ئەمەوێ سەرەتا بپرسم کات چییە، گرنگی چییە؟ بەڵێ. زۆر سپاس بۆ ئێوە، بۆ کەناڵی سلێمانی. زۆر سڵاو ڕێزم هەیە بۆ بیسەران و بینەران. ئەگەر بین باسی کات بکەین، کات ئێمە بە نرخترین شتەکە هەمانە لە ژیانماندا، بەڵام بەداخەوە گوێپێنەدان پێی تیایدا هونەر ئەنوێنێت. ئەگەر بین لای کۆمەڵێک زانا و فەیلەسوف باسی بزانین چۆن باسی کاتیان کردووە، یەکێک لەوانە ئەرستۆیە کە ئەڵێ کات گەورەترین نەزانراوە لەناو هەموو نەزانراوەکان، یاخود ئەنیشتاین ئەڵێت کات بابەتێکی ڕێژەییە. یان ئەگەر بین سەر باسی نیوتن، نیوتنیش باس لە کات بەو شازە ئەکات وەکو یاسایەک دایئەنێ لەناو هاوکێشەکانی داناوە، لە یاسای جوڵە وزەدا وەکو هاوکێشەیەک و یاسایەک بەکاری هێناوە. ئیتر کات یعنی گەورەترین سامانە ئێمە هەمانە، یعنی لە زۆر سامانی تر وەکو تەندروستی وەکو ئەمانە زۆر گرنگە. بەداخەوە یعنی هەندێک هەڵە تێگەشتن هەیە لای ئێمە، وا ئەزانین کە پارە هەموو شتێکە، پارە گەورەترین سامانە، بەڵام پارە کە لە دەست چوو ئێمە ئەتوانین بەدەستیەوە بەدەستی بهێنینەوە، بەڵام کات هەرگیز ناتوانین بەدەستی بێنینەوە. بۆ نمونە من کە لەم شوێنەیە دانیشتوم ئەتوانم دووبارە بێمەوە بۆ ئەم شوێنە، بەڵام ناتوانم بگەڕێمەوە بۆ دوێنێ. بۆیە لێرە گرنگی و چەمکی کاتمان بۆ دەرئەکەوێت. زۆر ڕاستە. باشە، ڕێکخستنی کاتەکان و گرنگی کاتەکان پێی کەسێک بۆ کەسێکی ترە گۆڕێت. مەسەلەن دایکێک کە لە ماڵەوەیە کاری دەرەوەی نییە، کاتی زیاتر ڕەنگ بێت لە بەردەسا بێت بۆ کۆمەڵێ شت بەپێی خواستەکانی خۆی، وەی لە کەسێک کە دایکێک کە لە دەرەوە بێت ئیشی دەریشەوە بکات و ئیشی ماڵیشەوە بکات. بۆ ئەو ئافرەتانەی کەوا لە ماڵەوەن چۆن کاتەکانیان ڕێک بخەن؟ بەڵێ. سەرەتا پێویستە ئەو دایکە یعنی ئاستی ڕۆشنبیری بەرز بێ، یعنی لە خێزانێکەوە هاتبێت، ئەویش وەکو مناڵەکەی لە خێزانێکەوە هاتبێت بە شێوازێکی جوان پەروەردە کرابێ، یعنی گرنگی هەموو شتەکان بزانێت، بزانێت بەهاکان چین، کات چییە. بۆیە ئەگەر دایکەکە کەسێکی ڕۆشنبیر بێت، یعنی پێشتر پەروەردەیەکی باش کرابێت، ئەزانێت کە چۆن کاتیش بۆ مناڵەکانی ڕێک بخا. بەڵام بەداخەوە ئێمە بینین ئێستا هەنێ دایک هەیە خۆی نازانێت کاتەکانی خۆی یعنی چۆن ڕێک بخات، اینجا چ بگاتە ئەوەی کە کاتی مناڵەکانی ڕێک بخا. بۆیە پەروەردەکردن لە بنچینەوە هەتاوەکو بۆ نەوەکانی داهاتووتر گرنگە. بەڵێ پێویستە دایکەکە بزانێت کاتی خۆی چۆن ڕێکەخا. بۆ نمونە هاوسەرەکەی کە لە دەوامە کە یەتەوە ئەبێ بزانێت داواکاری هاوسەرەکانی چییە، گرنگی بە دروستکردنی خواردنەکانی بات، بە پەروەردەکردنی مناڵەکانی بات، نەک ئەوەی کە ئێستا بەداخەوە ئەبینین دایکەکە یاخود لەگەڵ مناڵەکانی هەتا نیوەڕۆ ئەخەون، یعنی یان هەتا کاتێکی درەنگ ئەخەون بێ ئەوەی کە بزانن ئەم کاتە چەند گرنگە. پێویستە ئەو دایکە تا درەنگانێکی شەو ئەمێنەوە کە لە ڕووی تەندروستیەوە زیانێکی زۆر زۆر بە دڵنیاییەوە هەم مێشک هەم بە جەستەی بەڵێ ئەو کەسە ئێستا ئەم هەموو توندوتیژیەی کە ئێستا بڵاو بۆتەوە هەمووی هۆکارەکەی ئەوەیە کە خێزانەکان دایک و باوکەکان یاخود مناڵەکان هەتاوەکو درەنگانی شەو ناخەون، یان ئەبینین دایکەکە خۆی یان باوکەکە خۆی خەریکی موبایلە، بە مناڵەکەی ئەڵێ بەسە موبایلەکەو لابەرە بڕۆ بخەوە، بەڵام کە تۆ کە خۆت بە کارەکی هەڵناسی بە ئەنجامدانی ئەوەی کە موبایلەکە و لابەریت و بچی بخەویت و بڵین سەری مناڵەکە و ماچکەیت و بڵێ بڕۆ بۆ سەر جێگاکە ئیتر بەسە موبایل بەکار مێنە. بۆیە تۆ هەرچەنە پێی بڵێ بڕۆ بخەوە خۆت موبایل بەکار بهێنیت، ئەو مناڵە هیچ بەگوێت ناکات. بێگومان وایە، یانی کاتێک کە. کاتێک کە شتێک لە منداڵەکانمان قەدەغاکەین پێویستە ئەو شتە خۆشت بەکاری نێنی بە دڵنیاییەوە. وەک ئەوەی کە بە منداڵەکەت ئەڵێی درۆ مەکە ڕاستیەکان بڵێ هەمیشە تۆ خۆت درۆیەک بکەیت یاخود ڕاستیەک نەڵێیت ئەو مناڵە چاو لە تۆ ئەکات یانی پێویستە ئەو شتانەی کەوا لە مناڵەکانی قەدەغە ئەکەیت خۆشت نەکەیت تۆ باوکەکە مۆبایلێکی بەدەستەوەیە مناڵەکە لەم لایە چەندێک دایکی پێی بڵێ مۆبایل بەکارمێنە بەدڵنیایەوە هەر بەکاریێنە چاو لە باوکیەکە. وەکو پەندێکی کوردی ئەڵێ گەورە ئاوە ڕژێ و بچووک پێی تێ ئەمە ئەوەیە یعنی مناڵ سێری چواردەورەکەی سێری ژینگەکەی و بە تایبەتی خێزانەکەی ئەکات وەکو زانین پەروەردەکردنی منداڵ یەکەم جار لە دایک و باوکەوە دەست پێکا پاشان قوتابخانە پاشان زانکۆ و پاشان ئەو شتانەی کە لە دەوروبەریا هەیە بۆیە زۆر گرنگە ئێمە یەکەم جار لە بنچینەوە پەروەردەکردنمان باش بێت بۆی بتوانین مناڵ و نەوەیەکی باش بێنینە ناو قوتابخانەکان و زانکۆکان و لە لە دواتریشا سوودی هەبێت بۆ کۆمەڵگا و مرۆڤایەتی بە گشتی. بەڵێ باشە ئەو دایکانەی یاخود ئەو ئافرەتانەی کەوا کاری دەرەوەکەن چۆن بتوانن تەنها کاتەکانی خۆیان تەرخان نەکەن بە کاتەکانی دەرەوە بەڕێکردنی کارەکانی داوامیان بەڵکو گرنگی بە ماڵیشەوە بدەن چونکە ئێمە بۆیە زیاتر باس لە ئافرەتەکەین چونکە بەرنمەکەمان زیاتر پەیوەستە بە بواری ئافرەتان و پەروەردەی خێزانەوە ئەگینا کات بەپێی بۆ پیاوان دەگۆڕێت بۆ مناڵان دەگۆڕێت بۆ ئافرەتان دەگۆڕێت بەڵام ئێمە زیاتر باسی ئافرەتان و پەروەردەکەین ئەو دایکانی کەوا لە دەرەوەن چۆن بتوانن زاڵ بن بەسەر هەردوو کارەکەدا هەم کاری ماڵەوە هەم کاری دەرەوە چونکە خۆی لە خۆیان بەخێوکردنی مناڵ و بەڕێوبردنی ماڵیش ئەوەش کارێکە. بەڵێ. ئەگەر بێینە سەر باسی ئافرەت یەعنی ئافرەت زۆر هیلاکە ئافرەت یەعنی ماندوو نەناسە وەک ئەزانین لە دوای جەنگی جیهانی دووەم ئافرەتیش بە هاوشانی پیاوان ئەچنە دەرەوە کار ئەکەن لە پێناو دابینکردنی بژێویکی باشتر بۆ مناڵەکانیان و ئەمانیش ماف و یەکسانیان هەیە وەک چۆن پیاوان ئەچنە دەرەوە کار ئەکەن ئەمانیش بە هەمان شێوە بۆیە سەیرەکەین ئافرەتیش بە هەمان شێوەی پیاو بە هەمان شێوەی پیاو ئەو هەموو قورسایی ئەکەوێتە سەر بگرە زیاتریش چونکە زیاتر مناڵیش چۆن ئەڵێی پەروەردە پەروەردە زیاتر لە دایکەوە وەرئەگرێ بۆیە ئەو ئافرەتانەی کە بڵێن داوام ئەکەن بەڕاستی ئەوان ئەرکیان ئەگەر بەڕاستی دایکێکی دڵسۆز بێت و یعنی خێزانێکی باش بێت ئەرکێکی زۆری لەسەرە چونکە هەم ئەبێت بێت ئیشەکانی ماڵەوەی بکات و پەروەردەی مناڵەکانی بکات بۆیە پێویستە ئەو کەسە خۆی بزانێت چونکە بەپێی ئیش و کار ئەگۆڕێت بۆ نمونە تۆ ئەبێت بەرنامە دابنێ بەرنامەدانە زۆر زۆر باشە بۆ چۆنێتی بەڕێوبردنی کات و وا بکەین کە کاتەکانمان بە فیڕۆ نەڕوات بۆیە دایکەکە ئەبێ بزانێت بەپێی ئەو کاتی کە بۆی هەیە بۆ دەوامەکە دەوامەکەی بکات و پاشان بێتەوە ماڵەوە ئیشەکانی ماڵەوەی بکات و پاشان پەروەردەی مناڵەکانی بکات بۆ ئەمەش زۆر زۆر گرنگە یعنی هاوسەر پیاو زۆر هاوکاری ئافرەت بێت چونکە ئەویش بە هەمان شێوە لە دەرەوە بووە و هیلاک بووە و ئەرکی زیاتری لەسەرە ئەبێ هەوڵێک یعنی بڵێن کاتێکیشی هەبێ بۆ خۆی یعنی بۆ هاوسەرەکەی بۆ مناڵەکانی بۆ پێگەیاندنی خۆی بۆ نمونە کاتێک تەرخان بکە هیچ نەبێ لەو ڕۆژەیە کاتژمێرێک یاخود کاتژمێر و نیوێک دانێ بۆ خۆی بۆ پەرەپێدانی تواناکانی خۆی بۆ خوێندنەوەی کتێب یان سێرکردنی بەرنمەیەکی باش یعنی تەنها ئەوە نەبێ ئیشی دەوام بکات و بێتەوە دەی ئیشەکانی ماڵەوە بکات و مناڵەکانی پەروەردە بکات و چۆن ئەڵێی پاکیان بکاتەوە و دڵی هاوسەرەکەی ڕاستی بکات. یانی تۆ دەڵێیت کە پێویستە سەرەڕای سەرقاڵی ئافرەت، سەرەڕای پڕبوونی to-do list یانی ئەو کارانەی کە لە ڕۆژانەیا دەیکەیت، پێویستە ئافرەتان خۆشیان بیر نەچێتەوە یاخود تاک خۆشی بیر نەچێتەوە هەمیشە کاتێکی هەبێت کاتێک تەرخان کا بۆ خۆی کە چۆن دڵی بەرامبەرەکەی خۆشەکە ئاواش ئەو شتە بکا کە خۆی دڵی خۆی خۆش بە دڵنیایەوە یعنی لێرە ئافرەت نابێت خۆی هەر تەنها دانێ بۆ کارکردن و کارکردن و تەواو ئەبێ یعنی پەرە بە خۆشی بات چونکە ئەویش لە کۆتاییا مرۆڤە و پێویستی بە پشوودانە و پێویستی بە پەرەپێدانی تواناکانی هەیە. باشە ئەگەر ئەوە نەکرێت ئەگەر ئەوە نەکات کاریگەری چی ئەبێت لەسەر ئەو ئافرەتە؟ بەڵێ وەک ئێمە ئەزانین ئەڵێن ئەگەر هەر کتێبێک تۆ بیخوێنیتەوە یعنی ئەگەر تۆ بڵێ لای خۆت بڵێ من هیچ سوودێکم لەم کتێبە نەبینێ کە خوێندمەوە بەڵام بە دڵنیایە وا نییە یعنی هەر کاریگەرێکی لەسەر مێشکی تۆ دروست کردووە و شتێکی لێوەر ئەگریت کە لە کۆتاییا سوود بە تۆ ئەگەیەنێت و وات لێ ئەکات لە توندوتیژی بە دوور بیت و ئاستی ڕۆشنبیریت زیاتر بێت چۆن ئەڵێی بیرت ڕوون بێت یعنی کاتێک کە ڕووبەڕووی کێشێک ئەبیتەوە یاخود چۆن ئەڵێی ڕووبەڕووی قسەی کۆمەڵگا ئەبیتەوە بتوانیت بە بیرێکی فراوان یعنی ئەو قسەکانی ئەوان کاریگەری نەکەنە سەر تۆ خۆت بتوانیت بە بیرێکی فراوان ڕووبەڕووی کێشەکان ببیتەوە. باشە. وەک وەزانین یاری ئەلکترۆنیەکان لە ئێستا زۆربەی کاتەکانی مناڵەکانمان ئەبات و وای لێ هاتووە ئێستا زۆر قورسە بتوانین کۆنترۆڵی ئەوە بکەین کە منداڵ زیاتر بەرینە دەرەوەی لەوی لە ماڵەوە خەریکی یاری ئەلکترۆنی بێ. بەڵام هەنێ بیرکردنەوەی تر هەیە کە ئەمەیان پێ باشە، ئەم یاری ئەلکترۆنیانەیان پێ باشە بەوەی کە وا لە مناڵەکات فکری داهێنەرانە و هەروەها communication ی لەگەڵ چەندین کەسی وڵاتانی تر دروست بکات، پەیوەندی دروست بکات لەگەڵ کەسێک لە دەرەوەی وڵاتەکەی خۆی. چۆن بتوانین زاڵ بین بەسەر ئەم حاڵەتەدا؟ بەڵێ قسەکەی بەڕێزت زۆر ڕاستە، وەک ئەبینین ئێستا نەک مناڵ تەنانەت گەورەکانیش زۆر ئالوودەی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان بووە، سەیرەکەی ماوەیەکی زۆر لە کۆمەڵێک یاری بەسەر ئەبات کە ئەمە نازانم PUBG پێ ئەڵێن چی من تەنها ناوەکەم بیستووە و یعنی ئاوا کەوتۆتە بەرچاو سوپاس بۆ خوا تا ئێستا نەمکردووە و حەزیش ناکەم فێری بم چونکە لە کۆتایی ئەزانم کاریگەریەکی خراپی لەسەرم ئەبێت و لەوانەیە تووشی ئاڵوودە بوونیشم بکات. بۆ ئەو قسەی بەڕێزت کە ئەڵێی وا ئەکا کە مناڵ فێری داهێنان ببێت، بەڵێ ڕاستە، بەڵام چ کاتێک؟ کاتێک کە مناڵەکە بۆ نموونە بۆ نیو کاتژمێر یاخود کاتژمێرێک لەسەر ئەو مادە بڵێن ئەو ئەلیکترۆنیە بێ ئەو ئامێرە ئەلیکترۆنیە بێ لەوە زیاتر بێت بەداخەوە ئەو داهێنانە و ئەو مێشکەی کە خۆشی هەیەتی لەوانەیە بەرەو لادان و خراپی بیبات چونکە وەک ئەزانی ئێمە ئەگەر بێن باسی نەخۆشیەکان بکەین ئێمە ئۆتیسمان هەیە ئۆتیسمێکمان هەیە چۆن ئەڵێی زگماکیە بۆماوەییە و دانێکیشیان بەدەست هاتووە ئەو بەدەست هاتووەش ئەو کاریگەریەکانی ژینگەی دەوروبەرمانە یەکێک لەوانەش ئامێرە ئەلیکترۆنیەکانە کەواکە ئیتر ئەو مناڵە گۆشەگیر بێت حەزی لە تێکەڵاوبوون نەبێت کاتێک کە بانگی ئەکەی وەڵام نەیاتەوە یان زۆر بە توندوتیژی وەڵامی دایک و باوکی بداتەوە بۆیە هەموو شتێک یعنی بە هاوسەنگی هەموو شتێک لە گەردوونە بە هاوسەنگیەکی تیا ڕابگیرێت باشترە یعنی کاتێکە ئەو یاری ئەلکترۆنە ئەیەن بە مناڵەکەمان با نیو کاتژمێر کاتژمێرێک بێ با بگری پێویستە ینی دایک و باوک یاسا دابنێن بۆ مناڵەکانی تۆ لە کاتێکا نەتوانیت یاسا دابنێی بۆ مناڵەکەت ناتوانانی بۆ خێزانەکە دابنێی ناتوانانی بۆ کۆمەڵگاکەت بۆ مرۆڤایەتیش دابنیت بۆیە لە کاتێکا ئەو مناڵە ئەتوانێت بیرێکی داهێنەرانی هەبێت کە بە ماوەیەکی کەم لەسەر ئەو مادە ئەلیکترۆن ئەو ئامێرە ئەلیکترۆنیە بمێنێتەوە بچێتە دەرەوە سەردانی دەرەوە بکات و چۆن ئەڵێی تێکەڵی کۆمەڵایەتی هەبێت هەموو ئەمانە کاریگەریی باشیان ئەبێت لەسەر مناڵ وەک ئەزانین ببورە کۆمپانیاکان کاتێک کە ئەیانهەوێت داهێنان لە شتێک بکەن ئەچن سێری دەستی مناڵەکان ئەکەن بزانن ئەوان شتێکیان ئەیەنێ ئەڵێن ئەدی ئەو شتە بزانین تۆ چی لێ ئەکەی سێرەکی داهێنانێکی تیا ئەکا بۆیە زۆربەی بیرۆکە باشەکان کۆمپانیاکان و یاری مناڵان و یان زۆر شتی تر لە ڕێگای بیرۆکەی مناڵانەوە وەری ئەگرن. وایە یانی پێویستە منداڵ هەموو جۆرە شتەکان تاقی بکاتەوە بۆی مێشکی تەنها لەسەر یەک شت ڕانێت و چوارچێوەی نەبێ بیرکردنەوەی. بەڵێ هەموو زۆر ڕاستە. هەموو شتەکان تاقی کاتەوە باشە چەند تا چەندە گرنگە کەوا منداڵ لە منداڵیەوە فێری زمانی تر بکرێت دەڵێن هەتاکو منداڵ هەتاکو تەمەنی 5 و 6 ساڵ ئەتوانێت فێری چوار زمان بێت بەڵام تۆ لە پێش بەرنامە پێت وتم کە ئەمە زیانی دەبێت ئەمە چۆن چۆن زیانی دەبێت؟ بەڵێ زانایان و توێژینان ئەویان سەلماندووە بەڵێ مناڵ لەبەرەوەی کە مێشکی فراوانە و چۆن ئەڵێی مێشکی پاکە توانای وەرگرتنی زۆر شتی هەیە یعنی تۆ شتێکی کە تازە ئەهێنیت یعنی کاریگەر بێ بە هەموو شتانی دەوروبەری هەوڵیات بەکاری بێنێت وەکو گەورەکە نییە کە مێشکی کۆمەڵێک کێشە و ئەمانی تیا سەرقاڵە بە کۆمەڵێ شتیت ئەو لەبەرگا وەکو بڵێین ئەتوانین بڵێین مێشکی پاکە یعنی ئەوێ فێری شتی تازە بێ فێری یعنی شت وەرگرتن بێ بۆ نمونە جاری واشە ئەبینین کە دایک و باوک کە مناڵەکان بۆ نمونە دەستکاری زۆپایەک ئەکەن ئەڵێن مەکە دەستکاری مەکە گەرمە یان دەست دەسووتێنە بەڵام ئەو مناڵە هەتاوەکو خۆی دەست نایە لەو زۆپای و نەزانێت ئەو ئازاری بڵێن سووتانە چۆنە هەتاوەکو خۆی ئەزموونی نەکات تۆ هەتا ئێوارە پێی بڵێ دەستکاری مەکە لەوە چێ بە قسەت نەکا بەڵام کە ئەزموونی وەرگرت جارێکی تر نزیکی ئەو شتە نابێتەوە. بۆ ئەوەش کە ئایا مناڵ بڵێن لەو تەمەنەیا فێری ئەتوانێت فێری چەند زمانێک بێت بەڵێ بەڵام کاریگەریەکی زۆر خراپی ئەبێت چونکە ئێمە ئەگەر بمان هەیە کۆمەڵگەیەکی تەندروست پەروەردە بکەین پێویستە مناڵ هەتاوەکو 9 ساڵ و 10 ساڵ فێری هیچ زمانێکی تر نەبێت تەنها زمانی دایک نەبێت بۆی لە ڕێگەی زمانی دایکەوە فێری چەسپاندنی بەهاکان ببێت فێری ڕەوشتە جوانەکان ببێت و پاشان فێری زمانی دووەم و سێیەم ببێت. باشە ئەمە ئەمە هینێکی جیاواز و بیرروڕایەکی جیاواز و چونکە ئێستا دایکان و باوکان خۆیان تەلەڤزیۆنەکانەکەنە سەر گۆرانیە ئینگلیزیەکان گۆرانیە مناڵەکان. مناڵانەکان بۆ ئەوەی مناڵەکەی فێری زمانێکی تر بێ یاخود کە مناڵەکەی لە دوو سێ ساڵە کەلیمەیەکی ئینگلیزی ئەڵێ شانازی پێوە ئەکات کە ئەمە لە خۆی خۆی لە خۆیە کێشەیە ئەبێ ئەو مناڵە جارێ فێر بێ بە زمانی دایکی قسە بکات ئینجا دوای ئەوە تێکەڵی کولتوورێکی تر بێت و بە زمانێکی دیکەش قسە بکات باشە تا چەندێک گرنگە دایکان و باوکان هۆشداری ئەم شتانە بن هەنێک کەس هەیە زۆر گوێ بەم بارە تەندروستیانە نایە بەم بەم ڕێشوێنانە نایە و منداڵەکەشی لە کۆتاییە کەسێکی ئاسایی دەرەچێ باشە ئەڵێن ئەڵێن ئەمە تەواو ئەوە تا خۆ مناڵەکەمان هیچ کێشەیەکی نییە چ پێویست بەو هەموو قەید و شەرت و ڕێوڕەسمە ئاکات بەڵێ. بەڵام ئایا ئەمە تەندروستە هەموو دایک و باوکێک بەو جۆرە بیر بکاتەوە؟ نەخێر. گەر ئێمە بێینە سەر باسی ئەوە بڵێن دایک و باوک کە زۆر گرنگی بە پەروەردەکردنی مناڵ نایە بە گشتی بەڵێ لەوە چێ کەسێکی باشی لێ دەربچێ بەڵام بە گشتی نا لە کۆتاییا بڵێن تاکێکی ناتەندروست ئەهێنێتە ناو کۆمەڵگەوە یعنی ئەگەر ئەوەی کە کە باشیشە بە بۆنەی ئەو تاکە بڵێن ناتەندروستە کە یەتە کۆمەڵگە لەوانەیە کاریگەری بخاتە سەر ئەوەی تر و ئەو یعنی ئەو باشی کە ئەویش هەیبووە نەیمێنێت بەڵام کە مناڵ لە یەکەم جار کە فێری ڕاستگۆیی فێری دەستپاکی کرا یعنی بە ئاسانی کۆمەڵگە ناتوانێت بیگۆڕێ یعنی ئەگەر پەروەردەکردنێکی زۆر جوانی هەبێت بۆیە پێویستە یعنی ئێمە زۆر گرنگی بە پەروەردەکردنی مناڵەکان و پاشان چۆن ئەڵێ بەرەو ناو کۆمەڵگا و قوتابخانە و زانکۆکانیان بەرین. باشە شادی خان تۆ خۆت چۆن کاتەکانی خۆت ڕێکخستووە؟ بەڵێ من بڵێم بە پێی ئەوەی کە خوێندکاری زانکۆشم و هاوس یعنی ئەمە بێ بە نمونەیەک یعنی هیچ شتێک نابێتە بەربەست ئەگەر یەکێ مەبەستی بێت و هیچ شتێک قورس نییە هەر شتێکە هەوڵ بۆیە قورس نابێت یعنی من ئێستا خۆم خوێندکاری زانکۆی دەرچوم بۆ قۆناغی چوار هاوسەرگیریشم کردووە و مناڵیشم هەیە لەگەڵ ئەوەشا ئیشی ڕێکخراوەیش ئەکەم یعنی زۆر سپاس کە هاوڕەکانم ئەمبینن ئەڵێن یعنی تۆ چۆن ئەتوانی ئەو هەموو شتە بکەیت کە هاوسەرگیری کردووە دەریش ئەچیت یعنی سپاس بۆخوا نمرەکانیشم باشن یعنی ئەوان پێی سەرسوڕمانە بن بەڵام من هەموو جارێک ئەو پرسیارە لە من ئەکەم ئەڵێم نا زۆر یعنی ئاساییە ئینسان کە ویستی لەسەر شتێک بوو ئەتوانێت بەدەستی بێنێ هیچ شتێک ناتوانێت ڕێگری بکات تەنها ئەوەیە خۆت چۆن ئەڵێ هەندانێکی ناوەکیت هەبێت یعنی باوەڕبوونێکی باوەڕبوونت بە خۆت هەبێت ئێستا بڵێ من ئەو کاتانێک کە ئێستا بەو حکومێک کە داوام نییە بەڵام ئەو کاتێن کە داوام ئەبێ بەیانیان بڵێن لە زانکۆ ئەبم دوان نیوەڕان یەم چۆن ئەڵێ نیو سەعات سەعاتێک سەعی ئەکەم و پاشان کاتێک دائەنێم بۆ خوێندنەوەی کتێب کاتژمێرێک دوو کاتژمێر و پاشان ئەچم بۆ لای مناڵەکەم چیرۆکی بۆ ئەخوێنمەوە ئیشەکانی ماڵەوەم ئەکەم یعنی پێداچوونەوە بۆ وانەکانی زانکۆم ئەکەم و لە کۆتاییشا سوپاس بۆ خوا یعنی زۆر باشیشم. باشە گرنگیت بەوە داوە کەوا کوڕەکەت جا مناڵەکەی کوڕە خوا لێ نەزێنێ گرنگی بە کتێب خوێندنەوە بە ئەو ئێستا ناتوانێت بخوێنێتەوە بەڵام کتێبی خۆش بێت. بەڵێ من وام لێ کردووە یعنی هەر لە ئێستاوە چۆن ئەڵێ مناڵ هەموو شتێک لە چۆن ئەڵێ لە تەمەنی مناڵیەوە پێی بارگاوی ئەبێت و کاریگەری ئەکاتە سەری ئێستا من کە ئەچم بۆ کڕینی کتێبێک لەگەڵ خۆما ئەیبەم یعنی کتێبەکانی پیشان ئەیەم ئەڵێم سەیری ئەم کتێبەیان کە سەیری ئەو کتێبەیان کە حەزت لە کامەیانە بۆت بکڕم یعنی وای لێ ئەکەم خۆشەویستی کتێبی چۆن ئەڵێ خۆشەویستی کتێب لە ناو دڵیا بچەسپێت چیرۆکی بۆ بڵێن کتێبی کۆمەڵی کتێبی چیرۆکی بۆ ئەکڕمەوە شەوانە کە ئەخەوێت بۆی ئەخوێنمەوە جاری وایە یعنی زۆر جار سەرقاڵ ئەبم یان تۆزێ دوا ئەکەم ئەو زووتر خەویەت ئەڵێ دایە نای چیرۆکەکەم بۆ بخوێنیتەوە وا ئەخەوم یعنی خۆی بیرم ئەخاتەوە. یەعنی ئەمانە هەمووی کاریگەری ئەبێ من دڵنیام یەعنی هەوڵ ئەیەم ئیشەڵا کە گەورەش بوو ئاوا خۆشەویستی کتێبی لەلا دروست بێت و هەوڵ بات بەردەوام کتێب بخوێنێتەوە بیکا بە باشترین هاوڕێی خۆی. باشە بێگومان وایە تا چەندێک گرنگە خێزانەکان لەناو یەکا هاوکاری یەک بن؟ بەڵێ. لەناو یەکا دەستی یەک بگرن پاڵپشتی یەکتر بکەن کەسێک کەوا خێزانەکەی لە پشتێتی چی جیاوازە لەوەی کەسێک کە تەنها خۆی هەوڵەیە؟ بەڵێ وەک ئەزانین خێزان گرنگترین و پیرۆزترین شتە کە مرۆڤ خوای گەورە پێی ئەبەخشێت بۆیە گرنگە یعنی هاوسەران چ ژن و مێرد چ خوشک و دایک یان خوشک و برا ئەمانە هەموویان هاوکاری یەک بن چونکە لە کۆتایە چۆن ئەڵێ ئەمانە هەمووی تەواوکەری یەکن. بۆیە کاتێک کە بڵێین دایک و باوک کە بڵێین دایک و باوکی ئەو مناڵانە کە هاوسەرگیری ئەکەن پێویستە لە زۆر ئاستەوە لەیەکەوە نزیک بن بۆ نمونە ئاستی ڕۆشنبیریان بە تایبەتی و ئاستی کۆمەڵایەتیان بۆی لە کۆتاییە چۆن ئەڵێی کاریگەریەکی نەرێنی لە ناویانا دروست نەبێت باوکەکە قسەیەک بکات و دایکەکە قسەیەک بکات یان کاتێک کە دایک و باوکەکە ئەیانەوێت بەرنامەیەک دابنێن بۆ مناڵەکانی بێن قسە بکەن پێش ئەوەی کە لەناو مناڵەکانە بیکەن بە چۆن ئەڵێ مناقەشە بێن خۆیان شتەکان ڕێک بخەن بڵێن ئەمە مناڵی ئێمەیە بە مناڵێکی باشی لێ دەربچێت مناڵێکی توندوتیژی لێ دەرنەچێت و بتوانێت خزمەتی خۆی و ئێمە و کۆمەڵگاکە و نەتەوە و نیشتیمانەکەی بکات. بەرنامەیەک دابنێن پاشان مناڵەکەی بێنە لای خۆی بڵێن پێویستە بۆ نمونە کچم یا کوڕم پێویستە ئاوا بکەیت ئەمە باشە بیکەی ئەمە باش نییە نەیکەی یعنی پێویستە دایک و باوکەکە یەکەم جار خۆیان ڕێک بکەون نەک باوکەکە قسەیە بکات یان دایکەکە قسەیەک بکات ئەمە چۆن ئەڵێی ئاکامێکی باشی لێ ناکەوێتەوە. بێگومان و باشە من شتێکی تر تا چەندە گرنگە منداڵەکانمان پێشتر من قسەم لەسەر گەنجان کردووە تا چەندە گرنگە هەستی نەتەواتی لە گەنجان بچێنین بەڵام گەر بێت و لە منداڵیەوە هەستی نەتەوایەتی و فێری کللتورەکانی نەتەوەکەتی بکەیت و فێری خۆشەویستی نیشتیمانی بکەیت بێگومان کە گەنج بوو ئەو بۆ ڕۆحیەتەوە گەورە ئەبێت پێویست ناکات لە گەنجێتی ئەدانیشی لەو شتە سەرەتایانەوە دەست پێ بکەیت تا چەندە گرنگە فێری مناڵەکانمان بکەین کەوا دڵی بە خاکەکەی بسووتێ. بەڵێ. بڵێین کارەکی کردن یعنی هەر شتەکانی ئێمە هەر تەنها بریتی نەبێت لە قسەکردن و کردەوەی لەگەڵانە بێت یعنی چۆن ئەڵێی قسەکانمان کارەکی بکەین. چۆن ئەڵێی تیۆرەکان و قسەکانمان هەستین بە ئەنجامدانی بۆ نمونە کە تۆ ئەڵێی کوڕم یا کچم نابێت کە ئەچیتە دەرەوە کاغەزێ فڕێ بێ یان دەبە ئاوێک لە دەرەوە فڕێ بدەیت یان چۆن ئەڵێی دارێ بشکێنی گوڵێک زیانی پێ بگەینیت بۆ نمونە کە تۆ ئەچیتە دەرەوە مناڵەکە لەگەڵ خۆتا بەری یعنی مناڵەکە زۆر کاریگەرە بۆ شتان ئێمە خۆمان لەوە چ هەستی پێ نەکەین بەڵام مناڵ زۆر زۆر کاریگەرە یعنی من جاری وایە کوڕەکەم باسی کۆمەڵێ شتی بۆ کردووم من یعنی نەمزانی ئەو شتەم بۆ ئەو کردووە یان باسم کردووە یعنی چکە کاریگەر بووە بە من یەکسەر وەری گرتووە. زۆر بەوەش یانی چۆن ئەڵێی خۆشحاڵ بوومە بردومەتە دەرەوە لەگەڵ خۆما یان دایک و باوکەکان هەوڵ بەن مناڵەکانیان بەرنە دەرەوە کاتێک کە پسکیتێک ئەخۆن فڕێی نێنە سەر جادەکە بیکەنە سەتڵێکی خۆڵ یان ئەگەر مناڵەکەی شتێ بکڕە بۆ مناڵەکەی جبس جبس زیانی جبس نا بەڵام شتی تر بسکیت بێ یان شتێکی تر بێت بیخوات بڵێ ئەتەی کوڕم ئەو جبسە تەواو کردە بڕۆ بیکەرە یان کچم ئەو جبسە کە تەواو کردە بڕۆ بیکەرە سەتڵی خۆڵەکە. یەعنی هەوڵ بەیت شتەکان کارەکی بکات بڵێ نیشتیمانە خۆش بێ ئەمە وڵاتی ئێمەیە هەموو کەسێ وڵاتەکەی خۆش ئەوێ چۆن دایک و باوکە خۆش ئەوێ ئاواش ئەبێ ئەم خاکە خۆش بێ بەیانی کە گەورە بووی خزمەتی بکەی ڕقت لە نیشتیمانەکەت نەبێت چۆن ئەڵێی بە چاوێکی سوک سەیری نیشتیمانەکەی خۆ نەکەی سەیری نەتەوەکەی خۆت نەکەی نەڵێی خۆزگە من کورد نەبوومایە یان شتێک هەوڵ بەیت یەعنی خۆشەویستی لە ناویا زیاد بکەی بڵێ ئێمە هیچمان یانی لە کۆمەڵگاکانی تر کەمتر نیە ئەوان بەو ڕوحانیەتە بڵێن مناڵ پەروەردە ئەکەن و لە کۆتاییا کەسێکی زۆر باش و داهێنەریان لێ دەرئەچێ بۆ وڵاتەکەیان نەک بڵێ ئەمە کەی وڵاتە یان ئەمە کەی ژیانە ئەمانە نا تۆ لە خۆتەوە دەست پێ بکە وڵاتیش و نەتەوەش ئیشەڵا وردە وردە بەرەو باشی ئەڕوات. ئینشاءاللە شادی گیان زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر خۆشحاڵ بووم و زۆر سپاس بە زانیارەکانە بەڕاستی هەمووی جێگەی خۆی گرتووە لە کۆتاییە هیچ پەیامەکت هەیە هیچ شتێکت ماوە بیڵێیت؟ زۆر سپاس بۆ تۆ ئەشکان خان لە کۆتای پەیامەکەی من ئەوەیە یعنی ئێمە هەوڵ بەین دڵسۆزانە هەر ئیشێکمان کرد بە دڵسۆزانە بیکەین نەک کەمتەرخەمی و تەنها ئەوە بێت لە چۆن ئەڵێی لە کۆڵی کەینەوە و ڕایپەڕێنین و تەواو هەر شتێکە بە دڵسۆزیش کرا بێگومان ئەنجامی زۆر زۆر باشی ئەبێ گەر لە ئێستا نەیبێ بێگومان لە داهاتوو هەر ئەنجامێکی باشی ئەبێ بۆیە زۆر گرنگە یعنی گرنگی بە کات بین یعنی ئێستا گەنجی وا ئەبینی ئەڵێ من نازانم چی بکەم یعنی ئەگەر یاری نەکەم هەر نەخەوم خەریکی چی بم نا وا نییە زۆر شتی باشەیە کە تۆ بیکەی تۆ گەنجی زۆر توانا و وزەت هەیە بۆ نمونە بچۆ ئیشێکی ڕێکخراوی بکە خۆبەخشانە ئیش بکە کتێب بخوێنەرەوە یان بەشداری لە خولێک بکە یعنی کاتی زۆر بە نرخ و شتی زۆر باشەیە کە تۆ بیکەی بەڵام کە بەداخەوە خۆت ویستت لەسەری نەبوو یان تێگەشتنی هەڵەی کەسانی تر وەرگری بۆ خۆت لە کۆتاییا ئەنجامێکی خراپی ئەبێ بۆیە لە کۆتاییا هیوادارم ئێمە نرخی کاتمان بزانین وەک وتراوە کات وەکو خەنجەر وایە نەیبڕی ئەو بڕێت کاتی خۆمان بە فیڕۆ نەیەین بەڵکو هەوڵ بەین سوودێکی باشمان بۆ خۆمان هەبێت بۆ نیشتیمانەکەمان هەبێت و چۆن ئەڵێ کەسانی تریش فێر بکەین کە چاو لە خۆمان بکات. زۆر سپاس بۆ تۆ شادی خان، زۆر سپاس بۆ ئەوەی ئەمڕۆ لەگەڵما بوویت، زۆر سپاس بۆ بینەرانیشم کە تا ئێستا لەگەڵما بووین. هیوادارین کەوا تەوەرەکەمان سوودی هەبوو بێت. تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.